سلاوتان لبیتو او کاتتان باش بهیوای سلامتی و تندرستی کی باش بو هموتان و هروها هیوای بختواری تان بوده خوازم هیوان باشی تان هر وکو پیشوتر بلینی هم پیداون که فیرکاری کی چونیتی درست کردنی جیمیل تان بو دابنیم بگو من جیمیل یکیگل جورکانی ایمیل کاتک باسی ایمیل لکین هر وکو لجان روزانه جا دی بیستین کامل اک جوری جوازی ایمیل من هی وکو هاتمیل یاهو جیمیل لگل جورکانی دیکی ایمیل اوی که ما رو دمانید باسی بکین درست کردنی اکاونتی کی جیمیل و جیمیل یکیگ لجورکانی ایمیل بگو من ایمیل نک گرنگیه که دوان بلکو زور گرنگی با جان روزانه ایمه هیا هر وکو بکر هنانی لجان روزانه دا با چی با نردنی داتا یا خود ورگرتنی داتا بگو من که تک دلین داتا هرشتی که روزانه بتوانین لرگی اینترنت ووری بگرین و بینیرین ایمه پیدلین داتا اینجا او داتا ویدیویا رسم صوت فایلی تکستا جور فایلی دیکه فولدر زیپا یا خود هر جورگ لجورکانی فایل که ما بتوانین بینیرین پیدلین داتا جگلوا دکره لرگی ایمیلوا اما چات بکی وقتون لجانی روزانه دا فایبر و واتس اپ و مسینجر و اوانه با چات کردن بکردینین بیگو من لرگه ایمیلی شو دتوانین چات که جگل لو سودانی که باس من کرد بیگو من ایمیل دبیت پالپشتی که بهیز لروی سیکیوریتی و با اکاونت کانی دی که ترکو ملاتی کن او ترکو ملاتی یعنی که لجانی روزانه من دا روزانه بکاریان دینی وکو فیسبوک اینستاگراما یا خود سنابچاتا که چکان زیادر بکاری دینن هروها بو وایبریش بگو من لوایبر در رنگ توزه سودکی جاوستر بید لوایبر در زیادر ایشی باک اپ من لسری در بید باک اپ با چی که تک بنمونه تو وایبر لسر موبایلکی خود دسریه و اگر با ایمیل و ربطت کرده بید و جاری ده هاتو که تک تو وایبر دروز دکه و او داتانی کلیت راجبونو ده توانی لرگی باک اپ و بیان هنیو و اتا پیوز نکه دوباره تو اکاونتی که نوی دروز بکه و هر وحا با فیسبوک با نمونه فیسبوک همو او چالاکیانی راجانه تو لنا فیسبوک ده انجامی داده ای وکو کومنت کردن لایک یا خود کسی لایکت بوده که کومنتت بوده نیره مسیجت بوده نیره همویان لبشی که دیاری کراوی ایمیل دا روزانه غزنده بود جگل او سودانه که باس من کر سودی چی دی که ایمیل سودی سیکیوریتیه و تا اصایشو پرستن چون کت اک ایما زور جار لوانه پاسوردی فیسبوک کن من به نمونه لبیر چه تو اینجا بوی که بتوانین بر رگه یکی زور ساده و آسان بتوانین پاسورد کن ور بگرینه و یا خود پاسوردی چی نوی با فیسبوک که من دابنین و اکاونت کن من بگرینین و بگو من پیوست من با دبید که با ایمیل و پیشتر رابط کرابید و حتی لسر ایمیل درست کرابید بوی که بتوانین لرگه ایمیل که من و زنیاری داخل کن و دوای لب کن که اکاونت کن من باب گرند ره تو جگل لبیر چونوی پاسورد هند یک جار بداخل توشی حک کردن دبی به نمونه سایما اکاونتی که فیسبوک من هیا به نمونه اکاونتی که من هبه حک را بید اگر ایمیلی لسر نبی یا خود به ایمیل رو ربط نکره به بگو من هنانوی زور زور قرصه
لبروی هر کمپانیای فیسبوک بو خوشی زور سیقی پیت نابه که تو دعای لبکه و ایمیلا ببورن او فیسبوکا یا خود او اکاونتی توی تو دبی بلگه اکت هبه که واتو اکاونتی کلو شویت هبو اصال دستو نماو که واتا دکریت ایمیلا که من ببیتا بلگه اکی بهیس بوی که بتوانین اکاونت دزراوکان من یا خود هاکراوکان من لدستی هاکرکان در بینینو بگو من کمال اک سودی دیکشی هی بلام اوانا گرینگ ترین سودکانی ایمیل بون که لجان روژانه دا بگو من سودو کاریگری زوریان بسر بطایبات تارا کمالاتی کانی ایمو هی زور باش استایمه دا چین باسی دزدکین با درست کردنی اکاونتی کی جیمیل وکو گوت من پیشتر جیمیل یک یک لجورکانی ایمیل باش سرطا دا چین یه چگل براوزرکان او براوزرانی که با اینترنت و دمان بسنوا و که پیشتریش بحثی او ما کرد و براوزر ایشی چیه ایشی او یکا یوزر و اتا ایما کنکت که به ناو جیهانی اینترنت و اتا ایما ببعت ناو دنیای اینترنت و استمن دمویت لرگی براوزری گوگل کروم و بتمن ناو اینترنت و کلیکی لسر رکم دیکم و دوائی و لسرچ یا خود لبشی سر وش بید فرقی جوانیه دنسم gmail.com دوائه و انتر رکم چهاره دکم تاوکو دمان بات ناو پره جیمیل دیاره دوام لدکات که داخل بم پیوستم به داخل بونیه بلکو من دمیوید اکاونت یکی تازه دروز بکم بویا دستم کلیک لشوه دکم لکریت اکاونت باش بو که مایسلف بو خودی خوما یا خود بو برای بردنی کاری که بزنسم دوید اما بو خومن تا سواب زنم کم من ایشی بزنس شد دکن بویا زیادریش من لسر ایمیل دوی بو تاکا کسی باش کواتا مایسلف حالا بجر باش و کو دبینی لیره کامل یک تکست باکسی دا یعنی واتا او چوار گوشانی که پیویسته با تکست پر بکرینو پیویسته اما لتکست باکسی یکم نسراو چی فرست نیم واتا ناوی یکم ناوی یکمی خو من دیاری دکین ببورن داخل دکین با ناوی چی بید دیاری با نمونه عبدالله دیاری عبدالله دعوا دکات چی؟ یوزر نیمی که بود دابنین هند یک جار اوتوماتیکیان بخوی یوزر نیمی که من داداته بگو من او یوزر نیمه گرنگه باشی اوی که دامن داته لبر اوی بخوی حالی دب جارید و دشزانید لهیچ شوینه چی دیکه هیچ اکاونتی چی دیکه بو یوزر نیمه بونی نیم بایه اگر بخود پی مرتاح ولی رازی لناوکی مای گارم داشت کری بی گارین بلام رنگ زور جار چند باره ایو کینو لبروی او ناو دیسان ایرور منده داته و دلی او ناو لشوینی چی دیکه یا خود او یوزر نیمه لشوینی چی دیکه وجودیه بوی من او یوزر نیمه نا گارم باش کواته اسا یوزر نیم با داخل بونی جاری چی دیکه با نمونه گرلی رو اسا بمیوی لشوینی چی دیکه و داخلی او اکاونت ببم او جیمیلا پیوستم بود بیت او هم بزنم دیاریا یا خود دیاری ای 570 at gmail.com باش لخواره کومل اگ اپشنی دی که داو می کوا دیسان اوانش دتوانم بکار بینم اوانش دیسان اوال هیچ وینش دی که وجود یعنی او بزنم کنجاو ترین یعن او هم بید بویا او هم حالا بشیرم باش دوای و دوای پاسورد یکم لیده کات با آرزوی خوم پاسورد یک دادنیم بلام لبیرتان نچید پاسورد پیویست دکات همیشه پاسوردی به هیز بید بوی که پاسورد رکانش من به هیز بین پیویست دکات چی بکین پیکاتی بید لجماره پیت لگل سیمبولکان سیمبولکان مبس من چیه مبس من بانو من دوتا اتا یا خود همای انده یا خود استیره هر شتێک لەوانە دەتوانین دابنێ باش ئێستا من پاسوەردێک داخل دەکەم
بارزوی خۆم. باشە، باش، دووبارە لە بەشی کۆنفێرم هەمان پاسوەرد دەبێ داخل بکەم. زۆر باش. دوایەوە بزانم داوای هیچ داواکارێکی دیکەی لە من هەیە جارێ نێتی. دوایەوە نێکس دەکەم. باش، داوای ژمارەی مۆبایلم لێ دەکات. هەندێک جار ژمارەی مۆبایل ئۆپشنەڵە، واتە من دەکرێت داخڵی بکەم و دەکرێت داخڵیشی نەکەم. بۆیە بێگومان وەکو گوتم هەندێک جار، و ئەوەشیان کەمێک بەدەگمان ڕوودەدات. زۆرینەی جار داوای ژمارە مۆبایل دەکات. بێگومان باشترین ئیش ئەوەیە کە تۆ ژمارەی مۆبایلێک داخڵ بکەی، بۆی کە زۆر جار ئەگەر جیمەیڵەکەش تاک بکرێت، دووبارە بتوانین لە ڕێگەی ژمارە مۆبایلەکەەوە کە کۆدێکت بۆ دەنێرێتەوە وەری بگریەوە. باش، ڕیکڤەری ئیمێڵێکمان داوا لێ دەکات، ئێمە جارێ ژمارەی مۆبایل داخڵ ناکەین. باشە، ڕیکڤەری ئیمێڵ واتە ئیمێڵێکی پشتپێبەستوو، واتە کاتێک بۆ نمونە دیسان لێرەش پاسوەردەکانمان لەبیرچۆوە، بتوانین لە ڕێگەی ڕیکڤەری ئیمێڵەوە، واتە ئیمێڵێکی دیکەەوە دیسان وەری بگرینەوە. سەیر دەکەین لەوێش هەر ئۆپشنەڵە. مادام جارێ ئۆپشنەڵە، گرنگی پێ نادەین و ئەوەشیان جارێ داخڵ ناکەین. بەڵام وەکو گوتم هەردووچیان، ئەو دووانە، هەم ژمارەی مۆبایل هەم ڕیکڤەری ئیمێڵ، بێگومان زۆر زۆر گرنگەکە داخڵ بکرێت. دوایەوە لە بەشی خوارەوە ساڵ و ڕۆژ و مانگی لێ دایک بوون دیاری دەکەین. بۆ نمونە یەکی یەکی، یاخود بە ژمارە بە هین بێت، تۆزێک مەعقول بێت، جولای، واتە مانگی حەوت، هەژدە، ساڵی چەند؟ ساڵی بعد 2000. جێندەر ڕەگەزی تۆیە نێر یاخود مێ. مەیڵمان هەیە لەگەڵ فیمێڵ. مەیڵ بۆ نێرە، فیمێڵ بۆ مێ. زیاتر ئەو دوانە بەکاردێنین، ئەوانە پێویست ناکات شەرە بکەین. مەیڵ بەکاردێنین. دوایەوە دەچینە خوارەوە، کلیک لە نێکس دەکەین. زۆر باش، خۆشبەختانە ڕێگەی بە ئێمەدا کە بتوانین بە بێ ژمارەی مۆبایل ئەکاونتەکەمان دروست بکەین. دوای خوێندنەوەی ئەو کۆمەڵە مەرجەی کە جیمەیڵ بە ئێمەی داوە، هەرچەند ئێمە بزانم زۆرینەمان ناخوێنینەوە، بەڵام بێگومان گرنگە ناوانە بخوێنرێنەوە، بۆی کە لە کۆمەڵێک بابەتی سیکیوریتی ئاگادارمان دەکەنەوە و کۆمەڵێک زانیاری و شێوازی بەکارهێنانی تێدا. باش، دوایەوە کلیک لە ئەگری دەکەم، چاوەڕێ دەبم تا بمان باتە قۆناغی دواتر. بەداخەوە پێدەچێت خەتەکەمان کەمێک زەعیف بێت. باش، زۆر باش، لێرەش نێکس دەکەم. اینجا ئۆکەی. زۆر باش، ئێستا من چیم هەیە؟ ئەکاونتێکی حازری جیمەیڵم هەیە، واتە لەو ڕێگەیەوە دەتوانم من داتا ئاڵوگۆڕ بکەم، یاخود هەر جۆرێک لە جۆرەکانی سۆشیاڵ میدیا، وەکو تۆڕە کۆمەڵاتیەکانی وەکو فەیسبووکە، ئینستاگرامە، بەو جیمەیڵەوە بیبەستمەوە. ئەوەش لە پێناوی چی؟ بێگومان لە پێناوی بەهێزکردنی سیکیوریتی ئەکاونتەکانمان، بۆ ناردنی هەر جیمەیڵێک یاخود ئیمێڵێک. لێرە کلیک لە کۆمپۆست دەکەین و ئینبۆکسمان هەیە کە هەموو ئەو مەسجانەی کە بۆمان دێت، یاخود ئەو نۆتیفیکیشنانەی کە بۆمان دێت لە ڕێگەی کلیک کردن لە ئینبۆکسەوە لەمان هێنێتە ئەو بەشەی کەوە چات و نامەمان بۆ هاتووە. هیوادارم
سودی لێ ببینن و بە شێوازێکی عملی لە لای خۆتان جێبەجێ بکەن. و ئەوەندەی من ئاگادار بووم زۆرێکتان پێویستان بۆ هەبوو کە ئەکاونتی جیمیل دروست بکەن بۆیە. هیوادارم لەگەڵ هەنگاوەکاندا بڕۆن. وەکو گوتم من پێشتر هەردوو تێکست بۆکسی ژمارە مۆبایل و ڕیکۆڤەری ئیمێڵم بەجێهێشت، ئێوە بەجێمێ هەڵن لەبەرەوەی بۆ سێکیوریتی ئەکاونتەکانتان زۆر زۆر باشە. دووبارە بە هیوای سوود بینین، دووبارە بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک، کاتێک خۆش، خواتان لەگەڵ.